تەقینەوەی ئەبوو ناسفێک دانرا بۆە ئیدانەوەی ئێوە و کردەوە تیرۆریستی دەکەین و بە تاکید ئەمە هەم وەکو دیانەت باسی بکەین وەکو ئینسانیت باسی بکەین ئەوانەی ئەم جۆرە کارانە دەکەن دوورن لە هەموو ئینسانیەتێک لە هەموو شتێک نازانم بە چ شێوازێک باسی بکەی وانە بە تاکید چکە لە ماڵی خوا و لە ڕۆژی لە جەژنی نوێژی جەژنە کردەوەیکی ئەوها تیرۆریستی ئەنجام بدەن بە تاکید لە خوای گەورە داواکارین کە نەخۆشەکان بە زووترین کات خۆشفایان بدا و شەهیدەکانیش بە بەهشتیان شاد بکا و خوا ئینتقام لەو خەڵکانە وەربگرێتەوە و بە تاکید داوا لە عەزیزی ئەمنیەکانەکەین کە زیاتر شەو و ڕۆژ بخەنە سەر ئەوەی بۆی بتوانن ئەوانەی کە ئەم جۆرە کردەوانە دەکەن بە سزای خۆیان بگەن. هاوڵاتیانی شاری کەرکووکیش ئیدانەی ئەو کارە قێزەونەی تیرۆریستان دەکەن و بەلامەردانی شوێنە ئاینی و مزگەوتەکانیش باکارێکی دوور لە بنەمای مرۆڤایەتی و ئاینی وەسف دەکەن. لە ڕۆژێکی ئاوها پیرۆز و مبارەکاکەوە جەژنی قوربانە، یعنی خەڵکی هەمووی دڵی خۆشە و خاصەتەن دوێنێش ڕۆژووی بابڵێن عەرەفە بوو، یەوم عەرەفە، سیام یەوم عەرەفە، خەڵکی هاتووە بۆ ئەوەی کەوە خۆشی دەربڕێ و یانش لەگەڵ خوای گەورەیە پەیوەندی تازە کاتەوە، هاتووتە ناو ماڵەکەی خوا. کەس لەو بڕوایە نەبوو لە ناکامێکا لە ناو ماڵێک و لە ماڵەکانی خوا، یعنی ئەمە بەڕاستی کارەساتە بگاتە ئەوەی کەوە ماڵەکانی خوا ببێتە هەدەف، یعنی تا ئێستا ئەمانوود لە ناو شارەکان لە ناو گۆڕەپانەکان لە دەرەوە بەڵام بگاتە ئەوەی کەوا بگاتە ماڵی خوا. بەڕاستی ئەمە سنوور بەزێنە، ئەمە وەکو چۆنەڵی خەت الأحمر تێپەڕی. بە ئەسەفێکی زۆرەوە ئەمڕۆکە ئەو کارە ناشینە ڕوویدا لە شارەکەمان. بەڕاستی ئێمە بەشداری نەوخەم و بەشارەتەی ئەو کەسانە و داواکاری نەخوای گەورە ئەو کەسانە کە شەهید بوونە بەهەشتیان بەنسیب بکا و خوای گەورە شفا عاجل بۆ ئەو بریندارانە بنێرێ. لەلایەکی دیکەوە ئەنجومەنی پارێزگای کەرکووک لە بەیاننامەیەکدا ئیدانەی ئەو کردەوە تیرۆریستیەی بەردەم مزگەوتی قوسیان کرد و تێیدا داواکارن لە ئێزدان شەهیدەکان بە بەهشتی بەرین شاد بکات و هیوای زوو چاکبوونەوەشان بۆ بریندارەکان خواست. هەروەک داواشان لە دەستگا ئەمنیەکانی شارەکە کرد کە هەوڵەکانیان چڕتر بکەنەوە بۆ پاراستنی سەر و ماڵی هاوڵاتیان. لە کاتێکدا کەرکووچەکان ئەمڕۆ ویستیان یەکەم ڕۆژی جەژن بە خۆشی و شادی بجەڕن، بەڵام تیرۆریستان هەروەکو پیشەی هەمیشەی خۆیان بە کارەخێزەونەکانیان ناخۆشیان خستە نێو دڵی ماڵەکانەوە. هاوکار مستەفا کەناڵی ئاسمانی کەرکووک.